Oh God. Enemy dropping into the AO. عادية سنايبر فوق لعبة سويس والله نكار نوها شكي سنايبر. Training's over. Time to see what you've learned. يلا برا مكان سكواد سكواد كي سلاو لخو محم بلاك حمو والله بخير. بخير كرم. هسه اما سكواد سكواد كان ثانية كان لە دوامە لە دوامە. دەماچێکم پێ بوو بەس کوشتنی. بژین بژین بێ. ئەی بژین. عيبين لين. My ping is very good fast. قولي ارتم بي. يا والله شو تقول بي؟ لەکوێ؟ نازانم بەخۆ خۆشم کرد. يا الله. كاكا what please. ئەو چییە ئەو شتە بەس ئەوی چی لەمانەدا؟ هاتە باوەڕم وەرە بار لە ها كرم. نا بەخوا کارم لێ نازانم. وەرە نەفەرم لایە بگەنە فریام. بەزاک و خوا نازانم لەکوێ. شڵم شکان بووە. ئیماندارێکم لەگەڵا نیم. کوڕم کارم یەک دنگی لێ نازانم. دەمێک کاریم پێ نەکردووە. جاتیان لەولا والله. ها بەخوای چی لێ نادەم وەرە لێ باز هەزار جوێنێ. وی نەفەر. درست پەنجا نەفەر. لە دوو لەوە لێیان نەدەن. We'll come back stronger this time. چینە squad جەماعە squad. ئا battle royale خۆش. وەڵا battle royale خۆش. کورە کارە بەخوا من برادەری نەبێ من یاری ناکەم. سام لە بەس لەبەرەوە نهاتم. من هەر یاری ناکەم نە Warzone نە Fortnite هیچ حیاتی خۆم تەنیا یاری ناکەم. چینە battle royale battle royale squad squad battle royale 150 نەفەری. BR والله BR. BR ئاپو یاو skin و جوان. ئەو مایکۆ. battle pass ەکەی. مایکەکە و مایک. battle pass ەکەی. ئەو کڵاوانم زۆر حەز لێیە ئەو کڵاوانەی. ئەوەی لەبەر ئەو کڵاوە ئەو skin ە. خوا جوانە skin ە جوانە. ستایلەکەی زۆر بەدڵە. وارسۆن پێیە دیسان بێشکم لیگێک وەسان season یش. بۆ خۆم Vanguard دەکەم لە خۆشە سیلاح مشت تێیە بە قۆتەکەی. بەکاربای. چاوەڕوانی باڵدارێکە. لێرە چووە. ڕۆ ئاڵای یوکرین زەرینەی ئێمە واین ئۆکرانیا ئەو سوودێک ولا ڕەتەیاری ئەو لیدرێن بەرێ دەست کەم داگیرێ. ئەوە زانین چییە؟ ئەبێ ئەو کەسەی لە لۆبیا بێ کاتێ ستارتەکە ئەنجا گەڕۆتەنێ. ئەو کەسەی ڕەتەیاریبان و لەکەی ویزعاج. مش ناکەم لیدەری چۆنە گۆڕێ؟ ئەها درۆ ناکەم من بەحەیە. ئارسل لۆبیەکە بێ ڕەتەیاری. چاوەڕوانی باڵدارێکم بوو نیوانم. Check your gear and weapons. We go soon. Enemy soldier nearby. بەخوا Practice is over. The ئەمە real نەخاوە fight begins now. ولا فانجوارديش ممكن مرات مش خلينا. يلا بڕۆ مەکوێ. Where we dropping boys? يلا صفين صفين السربانة لا تمثل آية ما أوصل لصندوق يعني. بس Rush to the safe Lima zone. Charlie. You've got gas closing in fast. سڵاو لە خۆم وایتی فوری. Don't want to get BTS. Hello? That's it. That's fuck. Primary objective Fuck is to ball. eliminate all enemies. يلا. ناخد على كونتراكت Running out. Move to the target. Enemy dropping into the AO. اخوانا بس بدخل اخونا لا خوي انا ابو شيء يجيب كونتراكت. کێ بوو؟ Tag BTS. خلاص. اما غير ريفيو كذا ما بالرياض. تاريخ. نەفەرم لای. شو سلاح قرانا؟ نەفەرم لای نایزانم بۆ. هلا بجبركم ئێوە سوپەرمان. هەستەکەن فری گریلی ئاوەتە نەموت وەرە وەرە گریلا. كوا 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 كوا. Target is definitely not friendly. اوكي ورا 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 لو سبا سبا منەوە مایکە چاکە. ئارە گرا بوو بەخوا لە گرا بوو ئارێرە. Marking enemy target. سلاحەکان زۆر قۆڕ. هەر زۆر تەقین. والله والله وين سڵاو بەخێر بێن. لە پێشمان لە پێشمان. يلا بابا. باوکەی گیان. بەس بزانم چۆن زانی. وەڵی واتی فوری باند بوو ئەکاونتی تیکتۆکەکەم. ها؟ لا تمام يعني Survive to earn redeployment. Like your game. Now they fight. Heads up, soldier. Your turn. Fight your way out and you return to the front line. Lose and you're finished. يا على والله والله بۆ تاتە ئێمامێکی. Hey. هی بە تەمای ئەکاونت تازە وەڵای هەر باند هینی کردم آی پی باند مۆبایلەکەی کردم ناتوانم هەر سەیری تیکتۆکەم هەر باندی مۆبایلەکەی کردم یعنی هەر ناتوانم ئەکاونتی تریش دانم هەر باند نووسرا هەر باند وەرە سەرکەوە سەرکەوە ئیسە کۆتانەکەومە سەرکەوە. ئەچین بۆ ئەو. بەخۆ خۆشە سارە. وەرە تۆ دڵی بەخوا هەر بینە هەر بان مشتی کردوم ئیتر. هەر تەواو باندی کردم بۆیە نەگەر باند مۆبایلەکەی نەکردمایە ئەکاونتێکی تریشم دانا. يعني نبوشة برنسوس بوشة بوشة سەرکەون لەکوێ نەفەری کوێ چۆن دیاری کەس؟ وي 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 بەخێربێی. وەرنە سەر وەرنە سەر وەرنە سەر. وەرە بەتە تەقێکە. ئەو تا تا. ئەو کە گیان خوێن مێدە. ئەی برانە بۆ ئەوە نەدانێکی نەتریش داوە نەدانێکی داوە Fuck your game on. گولم پێ نەما باوکە گیان. گولم پێ نەما جەماعەت. گولم پێ نەما. ئەوە تا گەریلا. هاتە خوا گەریلا بوو. Your teammate is in the gulag now. لەکوێ؟ If they survive, they'll rejoin you. ئەو مایکە ئەو مایکە. لە خوارەوەی؟ Marking aid station. ئەو مایکە تو خۆ. ئەگری. The area. Watch the skies. Teammate is redeployed. Stand by. قوربان مامە گیان. کورە ناوەڵە خەمم چی؟ کێشە نییە. Someone please get that. نەفەر و لای. ئەو تا. آه لو أيمون. هەروەڵا فۆرنایتەکە بەس بە ئەگەر برادرم لەگەڵا بێ نا هەر نایکەم فۆرنایت خۆم تەنیا. واو گیان ئاریا لە دەرەوەی. ئارێ لەفتی کردووە. ئیتخوا بەشەرە. ئیشەڵا ئیشەڵا گەر ئەگەر تاقەتمان نەبوو ڕۆژی یاریەکەین. چاوەڕوانی توخواوەی من هەتا ڕاتە جوی نەکات و تا لەفەکەیت. خۆی گیان. چاوەڕوانی باڵدارێکم. وەکو کوێستان سەرتی وای باجێ پارتیان بۆ بێنم زانم. سۆرێ بڕۆین. دڵی دڵ. Practice while you can. You'll be entering the field. Enemy dropping into the AO. Practice is over. The real fight begins now. مامە بۆ نایتە فەڵێن وەڵی بە دوو یاری بڕۆم ئەگەر تااقەتم بوو یارێکم. Resurgence. Be advised, gas is closing in. Proceed to the safe zone. Hold out until the countdown is complete to redeploy for free. Any point worthy action will shorten its duration. Enemy dropping into the AO. Targets are up. Take them out. ئاه نەمزانی. Enemy soldier nearby. باوکە گیان. Enemy dropping into the AO. Enemy UAV active. Enemy UAV active. Gas is inbound. کوێ ئەو کوڕە؟ باوکە گیان باوکە گیان باوکە گیان. Hostile dropping into the area. Watch the skies. لەسەرەوەن. Enemy cluster strike. باوکە Watch your گیان. heads. ئاکە بینە. Loadout drop headed your way. Hostile dropping into the area. Watch the skies. ئاه باوکە گیان. سڵاو بەخێر بن بەخێر بن پویا گیان بەخێر بن. ئیسرێ ئەمە باشە باش. Go again. Lost. Come back stronger. خۆش ساقم کوڕە تۆ دڵی. ئەریا وتی تا دوکان ئەڕۆم. ئا وتی وتی پێم. باشە بۆ یاگیان. وەڵی تاقەتت نییە بەخوا لای پشتی وا زۆر بکەم. نا خۆ حەزم لێ نەما برادەرەکانیشم ماوە بە کەمیە نەخێت و هۆی سەر ڕۆشن نازام دوسیاریم کرد ڕۆشتن سوتم بە تا سۆلۆ بکەم بەشکم بێنم بووە هەواوەیان توخوا توخوا نەڕۆی توخوا ڕۆیت توخوا ئەو حاڵە بووە. چاوەڕوانیشم وەڵای تر ئاوای بە کوردیەکەی تاقەتم لە یاری نەما. ئەلو. ئەلو چۆنی؟ کوڕە خەفەکەم ئەژدایشی تیادا کرا. بۆ؟ بەخوا نازانم وەلە خاوەنای. چاڵنجەکەم ناکاتەوە چاڵنج وەلە خاوەن. باش Oh Mike, oh Mike. Wait, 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 oh Mike, oh Vocal. شو تبغى السلاح الفعال انا مواد كور عيبي شي وسلاح عيبي شي. ڤانگواردەکە ئەتوانی یەک و گەورە شاشەکە وەکو ئەکس. ئێ ئێ. من لەبەرەوە حەزم لێتی خۆنە خۆشە ئەڵێ پیسیە پیسی لا نەکە داوەزان بیتە داڵۆن دەکە. داوەند و کەس ڕۆشتن. زۆر درەنگەکە درەنگە زانی نازەمی خەتەکەی وایە. ئەو لای ساعت 12 دانێ تا پارشێ و داوەزی. کورە کێشە نییە. بە کێوی شوانی ئەوی خۆشە. ئای خۆ. ئەرە وەڵا ئێوە ئێمێسم سۆ شەست تۆ. لەوە بیا بە با بڕاتە نەهێری. ناڕاتەنەوە یاریە بیومە تۆ تا لیدەرێک. تا ڕۆشت. ئە چوو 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 چوو. وەڵی نازانم کی ئازم برادەرەکانم من بەس حەزیان ناکەن زۆر چاتوشتی وابن. Holding for deployment. Take this time to ready up. Battle Royale. Set a drop point for your team, soldier. Got a scavenger contract. نەڕێ بۆی نەڕێ. Gas is closing on your position. Suggest you start running. This looks like a good spot. کوردستان لە تۆش پیرۆز. دەی Confirming location. بڕۆی وایە ها ئەڵقەی بەردەمم بەردەمم وەرە بڕۆی وەرە Taking heavy fire here. با ئیشیان کردم سلاحەکەم سنایپەر بوو. You're in a good position. Survive to earn redeployment. دوانەمانە کوشتین جا ڕۆشینەوەی خوار Let the mayhem begin. Taunting is an effective way to mess with the enemy's head. So is a heavy rock. لای بە لای بە لای بە لای بە Now they fight. Arms up, soldier. Your turn. Your teammate has failed. They're sent back to base. Victory rests on your shoulders. Finish the mission. To the front line. Lose and you're finished. دێ بڕۆ لای بە بڕۆ بێ لە شەحن کێشەمان چییە؟ ناشێ زۆر خەڵکی لێ بێت تا لای ڕاست بێ هەرم یاریەکەم بۆ جوانە باوکە ڕەخەومیە ئای هاوار. ئەو یاریەمان کردایە خۆش و بزناو نەبەزاند هێشتا جیتیی خۆشە جیتیی شەکەن بڕۆین وەڵای نازانم هەرم یاریەکەم و لێ هەرم یاریەکەم لێ باشە زەم بەیانی دە بێژۆ ناڕاتە یاریە وە تازە با بڕۆ خواش بەخوا منیش ناڕاتە یاری تازە مەکە کۆتایی پێ بێنی خواش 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 يلا يلا خوافیس منیش لای بەگە داخەم دەست خۆش بێنە گیان I'm Queen Editor دەست وەش بێ بای.